چوارەمین مۆزەخانەی شارستانی لە سەراستی هەرێمی کوردستان لە کەلارە. مۆزەخانەکە بووەتە ناوەندێکی گرنگ بۆ کۆکردنەوەی هەموو ئەو پارچە شوێنەواری و کەلوپەلە کۆنانەی کە لە ئەنجامی کنە و پشکنینی شوێنەوارناسان لە ناوچەکە دۆزراوەتەوە. مێژووی پارچە شوێنەوارەکانیش لە هەزارەی شەشەمی پێش زاینەوە دەست پێ دەکات تاوەکو سەردەمی دەوڵەتی عوسمانی. لە هەمووی گرنگترم پارچانەی ناوچەی گەرمیانە و بەشێکی زۆری لە کاتی کنە و پشکنینی تیمەکانی بەرەوبرایەتی خۆمان دەرهێنراوە. هەندێکشیان لەلایەن تیمە بیانییەکانەوە کە هاوبەشی کردومانەوە، هەندێکش خەڵکی دڵسۆزی ناوچەکە بووی هێناوین. پارچەکانیش لە هەزاری شەشەم پێش زاینەوە دەست پێیەکا تاوەکو سەدەکانی دوای زاین تا دەکاتە کۆتایی سەدەی چاخی ئیسلامی با بڵێن سەردەمی عوسمانیەکانە. مێژووی بنیاتنان و دروستکردنی مۆزەخانەکە دەگەڕێتەوە بۆ ساڵی 2014 و تاوکو ئێستا لە دوو بەشی فراواندا زیاتر لە 250 جۆر پارچەی شوێنەواری تێدا نمایشکراوە. بڕیاریشە بەشی سێمی مۆزەخانەکە بکرێتەوە کە تایبەتە بە نمایشکردنی فیلم و بەڵگە و دیکۆمێنتا مێژوویەکان. ئێمە لە ساڵی 2014 مۆزەخانەمان دروست کردووە بۆتە جێگایەک بۆ سەردانی خوێندکارانی زانکۆ و قوتابخانە و ناوەندەکان مەبەستی ئاشنابوون بە مێژووەکەیان بە پێشاندانی ئەو پارچە شوێنەوارانەی کە لە ناوچەی گەرمیانە لە کاتی ئەڵقوڕینەکان و لە کات ئەوانەی کە خەڵکان دڵسۆز پێشکەشی مۆزەخانەیان کردو ئاشنابوون بە پێوە و هەروەها لە کاتی هاوینەکە خوێندگاکان داخرن خوێندگاکان ئەهلیەکانمان هەیە ئەوانەی کە خولی فێربوون بۆ خوێندکارانەکانەوە زیاتر سەردانی ئەو شوێنەکەن. و لە دوای دروستکردنی ئەو مۆزەخانەوە ئێمە توانیمانە چەند گرەبەستێک لەگەڵ زانکۆکانی دەرەوە بکەین بەمبەستی دەوڵەمەندکردنی مۆزەخانەکەمان. با پێی سەر چاوە مێژوویەکان سنووری ئیدارەی گەرمیان یەکێکە لەو ناوچانەی هەرێمی کوردستان کە زۆرترین ناوچەی شوێنەواری کۆنی تێدایە و لە ئێستاشدا لەلایەن دوو تیمی شوێنەواری زانکۆکانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و وڵاتی ئیتالیا سەرقاڵی کنە و پشکنینن لە دوو ناوچەی شوێنەواری کە مێژەکانیان دەگەڕێتەوە بۆ سەدەکانی پێش زاین. شاخوان محەممەد، کورسات نیوز، کەلار.